مانی کردستان هاوڕێی لەگەڵ ژمارەیەک ئەنجامانی ئەنجومەنی ناوەندی سەردانی کەناڵی کەرکووکیان کردو. دەستخۆشی کەناڵەکەیان کرد لە ڕووماڵکردنی پرۆسەی هەڵبژاردن بۆ ئەنجومەنی نوێنەران و سەرخستنی لیستی 266 یەکێتی. هەروەک پشتیوانی و پشتگیری خۆی بۆ کەناڵەکە دەربڕی و ڕاشی گەیان، کەناڵی کەرکووک توانیوێتی زمانحاڵی کورد و سەرجەمپێکاتەکانی دیکەی شاری کەرکووک بێت و شوێنەدەستیشی دیارە لە بچەوکردن و توندوتەڵکردنی پەیوەندیە مرۆیی و کۆمەڵایەتیەکانی پێکاتەکان. هاوکات ستایشی دانیشتوانی شاری کەرکووکی کرد تا بۆ گروتینەوە لا ڕۆژی 34 هەمووان بە جلوبەرگی کوردیەوە ڕوویان لە سندوقەکانی دەنگدان کرد و لیستە هەمیشە سەوزەکەی مامی گەورەیان سەرخست. دەستخۆشی لە کارمەندانی ئەم تەلڤیزیۆنە بکەین و من لە کۆبوونەکانیش وتم باشترین تەلڤیزیۆن لەم هەڵمەتە تەلڤیزیۆنی کەرکووک بوو و ئەهەمیەتی ئێوە لە هەموو کۆڵانێک لە هەموو شوێنێک کامێرەکەتان هەبوو، بژگە لە کەرکووک لە شوێنەکانی تریش کامێرەتان هەبوو، ئەوە دەلالەی حەیوێتی ئەم تەلڤیزیۆنەیە و من تەسەوڕەکەم ئەم تەلڤیزیۆنە ئەبێ پشتگیری بکرێت لەلایەن ڕاگەیاندنەوە لەلایەن مەکتەب سیاسیەوە و دەستخۆشی لێتانەکەم و دەستخۆشی لەو ملەتە عەزیمە خەڵکی کەرکووک کە دەنگیاندا بە 266 و سابت بوو جاری تر ئەم کەرکووکە کەرکووکی کوردستانە و قودسی کوردستانە و ئەوە خەوی ساڵەها ساڵی مام جەلال بوو و ملەتی کەرکووک و هەر سەرکەون و پشتوانی ملەتەکە بن. ئەعلام زۆر مهمە، ڕاگەیاندن زۆر مهمە بۆ هەڵسانەوەی هەر ملەتێک لە دنیا و ئێوە هەڵسانەوەیەکی باشتان کرد، دەوری ئەساسیدان هەبوو لە هەموو منتقەکان بە بی جیاوازی بە تایبەتی بە عەرەبی بە کوردی بە تورکومانی بە مەسیحی زۆر باش بوو، سەرکەوتوبن و هەر سەرکەوتوبن. ئێمە و ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان ئەمڕۆ هاتین بۆ ئەوەی کە پیرۆزبایەکی گەرم ئاراستەی تەلەڤیزیۆنی کەرکووکین بۆ هەموو کارمەندانیان کە کارێکی زۆر جوانیان کرد ئەو شتانەی کە ڕۆژانە ڕووی ئەدایان بۆ هەڵمەتی هەڵبژاردن هەموان ئەگواستەوە. بەڕاستی شایستەی ئەوین کە جوانترین گوڵێک کە بە خوێنی شەیدان هاودرابێ بێن لە یەخەیەکە بە یەکەتان. بۆ لێرەوە دەستخۆشی لە هەموو دانیشتوانی شاری کەرکووکەکەم. بەڕاستی جێگای شانازیان چۆن بەرزمام جەلال ئەگوو چەپکە گوڵەکە، بەڕاستی کەرکووک چەپکە گوڵەکە بوو، گوڵەکانیان جوانتر کرد و چەپکەکەیان گەشاوەتر کرد. ئێمە لێرەوە دەستخۆشی لەو کەسانەکەین کە دەنگیان پێداین کە بۆ دکتۆر نەجمەدین بۆ نمونەیەک کە ئەوەی کار کردی بوو لە ناو کەرکووکا خەڵق بە جۆش و خرۆشێکی جوانەوە وەکو کەرنەڤاڵێک هاتە بەرچاومانە موجلی کوردیان لەبەر کرد بوو، هەموو خۆیان ڕازاند بۆ کە ئەیانگو دەنگەیە بەکێ ئەیانگو دەنگەین بە لیستەکەی مامەگیان و بە دکتۆر نەجمەدین. بۆیە ئێمە لێرەوە دەستی یەکە بە یەکەی کارمەندانی تەلەڤیزیۆن و دانیشتوانی کەرکووک و دەور و بەری کەرکووک ماچ ئەکەم و دەستیان ئەگوشم و سڵاو لە کەسوکاری شەهیدە سەربەرزەکان ئەکەین کە ئەمڕۆیان بۆ ئێمە دروست کرد. ئەنجامە بەرەیەکانی هەڵبژاردنی 34 دەری